فەرهاد پیرباڵ کەسایەتێکی دیاری کورد پاش ماوەیەکدا بڕان و دوورکەوتنەوە لە کارە هونەرییەکانی ئەمڕۆ دووبارە گەڕایەوەناو هونەری کوردی وەک خۆی دەڵێت من لێرەوە بە شێوازێکی تەواو جیاواز لە کارەکانی ڕابردوم درێژە بە کارەکانم دەدەم ئەو فەرهاد پیرباڵی ئەو ڕۆدەی بینن ئێستا یەکەم جارە لە کەناڵەکان دەردەکەومەوە کۆمپلێت جیاواز دەبم لەگەڵ ئەوەی ژیایمە لە ئەخلاقم لە تەسەڕوفم لە وەزە نەزەرم لۆ دین خودا ئەمڕۆ بە بۆنی دەست پێکردنەوەی کارە هونەرییەکانی مامۆسا فەرهاد هاوڕێی نزیک و قوتابیەکانی لە ئاهەنگێکی خنجیلانەدا دووبارە دەست پێکردنەوەی مامۆستایان بە کارە هونەرییەکانی ڕاگەیاند دەستخۆشی لە کەناڵی وار دەکەین کە هاتێ لێرە ئێمە بەسەر کردەوە دکتۆر فەرهاد پیرباڵ کە ئێستا زۆرم پێخۆشە لەگەڵ یەک کار دەکەین ئێمە ئامان زمان ئاوازی کوردیە مەقامات ئیش لەسەر مەقامات دەکەین ئیش لەسەر شێعرە کلاسیکەکان دەکەین قوتابی و هاوڕێی نزیکەکانی مامۆستا خۆشحاڵی خۆیان دەردەبڕن کەوا دووبارە مامۆستا گەڕاوەتەوە هونەری کوردی و بۆ دەڵێن مامۆستا بە گەنجینەی هونەری کوردیا بمرێت پیرۆزبایی لێ دەکەم ئینشاءڵڵا بەردەوام بی کەک دکتۆر ڕەمزی مەحەبەتە ڕەمزی تەباییە ڕەمزی یەکبوون و خۆشەویستیە بەڕاستی ئیشەکان هەر لە خۆی دەوەشێتەوە فەرهاد پیرباڵ دەستپێکێک لە کارە هونەرییەکانی بە گۆرانیکردنی سێ شیعری شاعیری گەورەی کورد مەلای جەزیرییە شەیما بایز وار تی ڤی هەولێر